ئەمە لەگە خەلکی قسەی خۆش دەکەین و دەینە خەلکی و کەسی ڕاناگرین، زەرەر و فایدە بین. دوینێ فرۆشتیتمان پێرێ 12 هەزارمان گەشتێ، بە کارتەکم دا یەک مانگی دی قسەی پێ دەکەم، نەعمەتە، بە کارتم دا یەک مانگی دی قسە پێ دەکەم. ئەلێرە زانی مەسەلەیە ئەوی دیستۆیە عالەم فەقیرە، 10 هەزارێکی زێتر بدەینەوی، خودێ دەزانی 5000 زێتر، قانونی ئەوهایە. وەنیە برا؟ فەقیریە. کەسی دەوڵەمەند نایەت ئێرە. 35، 35 و نیو. خالۆ تێرا دوو ترمبێلێ مەعرەز پێشمەرگە غەرامە لەسەرە 12 وەرەقە. بابا لەسەرە دە کابرای بزانی پارەی چێمە، بزانی بخۆی سعر پێدە لێتێتە خوارێ. هەیە پارەی چێمە برا؟ 35 و نیو. ها؟ 5 و نیو. 5 و نیو صافی. یەڵە لەسەرە دوور پارە دەیە. پارە دەیە؟ 35 و نیو. شەش بابۆ. شەشی سافی. عافیە عالەم فەقیرە. دەستت خۆش بی. شەشی سافی بابۆ. فەرقی ئێرە لەگە مەعرەزەکانی ئەمە دەفرۆشین ڕاناگری. ئەمن خاوەن پێشانگامە، سەیارە دێ بازاڕی نەبی وە ناکەم ڕاگری لێرە. دەشفرۆشم مخەوە نەبم لە فرۆشتن وە ناکەم ڕاگری. نەفرۆشی دو سعر پێ بێ دەلێم وەرە ببۆ کاکە. تێدەگەی؟ وەرژی سارە لێرە بووە داوای 10 وەرەقەی دەکرد کابرا. سێ چادا شەش وەرەقە پێ هات. فرۆشتم و ڕۆیشت و چۆ پارەم لۆ کابرا نەگوت کاکە لە شەش زیاتر ناکە. ئەمە وە ناکەین کابرا بێ ڕاگری لەسەر پشت گەراج و مەراجمان نییە، ئەمە مەعرەزمانەیە. دەفرۆشین بازاڕی و ڕۆژانە و عالەم فەقیرە، ئەوی تێ فەقیرە لە بن 10 وەرەقە هەیە، 12 هەیە، 15 هەیە، 16 هەیە، نۆی هەیە، هەشتی هەیە، دەفرۆشین. سلام عالم چیا؟ ئەرێ والله عالم فەقیرە. لە چی لە هاتیتە؟ لە چی لە هاتیتە؟ لە ڕڤیا هاتیتە؟ بەخێر بێی سەرچاوان. عالم چییە؟ 20 باشە؟ زۆرە. 19 باشە؟ 18 باشە؟ زۆرە. کە دەکەینە ناوی دەرکە بکەینەوە، ئەی هەوار ناو زۆرە بابۆ، وەی خودێ جێرتۆماتیکە. 18 زۆرە؟ بە یەک پێ باژۆ. 17 باشە؟ یەلە 16 و مەجال باشە؟ 16 و مەجال. ئێ بەخێر بێ سەر چاوان. دێ بڕۆ داواق دێ وەرە کوڕێ عاسم. ئەوە سەتێ 85 فەرقە لەگە بێ تیکتۆک و تشت، سەتێ 85 فەرقی کردیە. بابا هەر نا کوڕە. ئەرێ برا جیازەکەمان ناخوینتەوە، 25 و 15 و 30 و بە سیش ناخۆیتەوە، فێر نییە، فێر ناخۆیتەوە و هەتا منیش لێرە بم نابێ بخۆیتەوە. چ لێ هاتەیە؟ چ لێ هات برایە؟ دەفتەر و چەند پێنجە 15 سیارە لەکەن من پێتێ 16 سیارە، 17 سیارە، دوو وەرەقە دەدە. وەڵا فەقیرن، دوو شریکن بە خودی. بەلی والله عاسم داهاتی مانگانە بە قورعان بە خۆش نزانم، زەرەری هەیە و فایدەشی هەیە، تێکەلێک دەکەن و بەوەی دەدەین نزانین. باشە الحەمدللە، چ عەیبی نییە، هەر معاملەکە بسوڕێ لەگە فەقیر و فوقەرا، مشکلێ نییە، چەندم دەگەتێ و چەندم ناگەتێ. بەخێر بێ سەرچاوە، بەخێر بێ. باشی؟ ئێ وەرە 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 وەرە، خدا لێ ئۆپل قەمیس سپی، وەرە وەرە، هەی زێر ڕێزەرد، وەرە، ئەیا واش ناو سپیە. وەرە، خەڵک فەقیرە، عالەم فەقیرە، کەسی دەوڵەمەند نایەت ئێرە. ئەو بەس سەبرە، بەس فەقیر تێتە ئێرە، فەقیر تێ بە خودای ماتۆڕی فرۆشتێ پارەکە هینایە، موبایلی فرۆشتێ پارەکە هینا، دوو حیوانی فرۆشتێ پارەکە هینا، سارەمان دایتی. ئەمەش مەمنونین گەلک جا پارەی پازیمانیش دایتە کابرا. 25 هەزارە ئەگەر هەیبی، ئەگەر نەیبی 20 هەزارە، ئەگەر نەیبی هەر نەدا. مشتەریە. بە قورعان دەناچیت. یەڵا. حتا بەس چێزە بکەی یەک دنیا پار لێ بدەی، حتا بەس بە چلی سافی. بەلێ والله بە خودی گڵۆپێکی شوێنەکە دەبی. گڵۆپ هەموو شۆلەکە. بە چلی سافی. ناوەڵ دەرناچیت. یەڵا. دەرناچیت ڕەمەزان. لە بە من بدێ. دەلالی مارەزیش دەشت هەفتە هەزارە دێ بدێ. والله برا مشکلە تۆ. دەلالی مشکلە منە، دەلالی حەکەمەندامە، بەس سعر بلا بەدڵم بیت ئەو دەدام. مشتەریە ها. وەڵا من فرۆشران بۆ فرۆشتن هاتم، بەس دەرناچیت. مەشینەی بێ عەیبە، تەقە و ڕەقە سوبخ. سوبخ باس ئەوەندەی دەمێ سوبخ. ئەوەندە ساردە کوتا. بڕۆ بە چلوێ خر فاسکە وەرەوە. من دد مدم گرانیە بە چلوێ خر فاسکە وەرەوە، یاڵا چی فاس دەکەوتیتەوە بە 41، یاڵا فاحش دەکەی خواوە شیری لەگەلی دەچی، یاڵا مەچینە نەچا یێ منە خوا خزم منە بێت لەگەلت دەچی لەگەلی هەردووکتان دەناسم. ئەها بە دوایی تێوە بەس وەکالە بۆ دەکەت یەکشەم دوشەم، یاڵا غەرامەش چەند لەسەبی وەردەگرەوە؟ 41 وەرەقە. عیبی هەبی پارە دێ، عیبی نەبی پارە خود وەردەگرەوە، عەقدی خود دەکەی. یاڵا کەرە بکە. بە دوای بێەوە بلا دێوەرە کەرە بکە. دێ هەرو برا سارەکە جوانە پێش 93 باشۆ بەلێ ئەمە دەفرۆشین کابرا قسەمان ناشتێنی هەردووکیان فرۆشیار فرۆشیارە کڕیاریش کڕیارە دەفرۆشین ڕاناگرین کابرا تێت فرۆشیارە گوێ نادەتە وەرەقەکنی وەرەقە 50,000 100,000 ئەوە دەگوت 42 دەگوت 48 قناعەتم لۆ هینا هینامە 41 ئەو دەگوت 38 قناعەتم بۆی نەکردمە 41 چل فەحس دەکەن و جێر و مەشینە و تەحویل و بڕانەوە بەناوکردن بە شەرت. لە هەموو جێیەکی کوردستان دێ عێراقیش کوردستان هەموو جێیەک عێراقیش دێن بەڕاستی لای جنوب خوارێش دێن کە سیارەکەمان ده وەرەقە هەندێک سیارە وەرزە سیارەمان ئەلێرە فرۆشتیە بە 37 وەرەقە بە مدێ 20 ڕۆژ گەشتە ئاکرێ بوویتە 65 وەرەقە نەفسی سیارە نەفسی سیارە 33 وەرەقە 37 وەرەقە فەرق لەگە بازاڕ.